Slav Rez, Bohtaviani Ronari Penzum, Peshi Program, Pemanga Kulustan. Pehuai, Tandrustu Lersaribo Hamulek. Babati Oroman, O Pijava, Inheritance. Okay. Bahui Ushe Inheritance, Nagabman Hui Manaiki Boy Kane. چند معنایی که هی وکو ویراسه، میرات، بوماوا، اوشتانه معنی وشکه هست بلام لپروگرامینگ انهیتنس یکی گلا بنماکانی او پیا و فکرکه اویا که بمان هوی اگر کلاسیک بتوانی کلاسیک دروز بکین که کمالی مواصفات لکلاسیک که پیشتر همان بوا ورگرید و اوا یارمتی من دادات بو اوی که بتوانین او میتودانه و او فیلدانه که لو کلاس هیا بتوانین لکلاسی که لو کلاس انهیریتنس اکات یعنی انهیریتد ابید دوباره بکار بیتو و بی اوی دوباره مجروب این او کودانه دوباره بنوسینو بده ریوز فور کودز بخوی او کلاس ها که دویتا کلاسی inherits the cat Oshtana where the grid the classiter bo class la programming pedern subclass yan drive class yan child class I'll say what shall card it la zorbisa chavakanya la kitiba programming gekan wa o class ka class kan it low inherited even the wash ti where the grin ba super class yan base class yan parent class now the grid okay لا جافا بو اوی بمان هوی بتوانین او انهیریتنس ایمپلمنت بکین و شیکی هی بناوی اکستندز که او اکستندز ایشکی چیا بو نمونه لیره و کو سینتکس اگر باسم کدوه کلاسیک من هی بناوی سوپر او با او های ساپین و کلاسی سرکیه دمان هوی کلاسیک دروز بکین که اوشتانه که لسوپر هیا لو کلاسی شهبید و بما بتوانشتی که زیادتر دروز بکن که لسلادی دارتو نمونی پروگرام کشو بود هم شرحه تا بو اوشتا وشه اکستنز بکردید یکم جارم کلاسی کم دروز برو بنابی سوپر چه تیدایه چند فیلد و چند میتوید و آوانه هیا و گرینگ یا گرینگ و کلاسی کم هیا دم هوی کلاسی کتر دروز بکنم که او کلاسا اوشتانه که لسوپر هیا فیلدکان میتودکان اوشتانه که لکلاسی سوپر هیا لو کلاسی شا هبیت ببی اوی اوشتانه دوباره لو کلاس دوباره بکمو چکه بخطان دزاین که کلاس پیکات ولا کومالک فیلد و کومالک میتود که اوشتانه دبی دیفاین بکن بلا من دم های اوشتا لکلاسی پیشتر دیفاین کراوا ببی اوی اوشتانه نا کلاسی که خوم دوباره بکمو او میتودانه یعن او فیلدانه همویان بتوان نا کلاسی که خوم دوباره بکار بینیم لو حالت دادیم inheritance بکاری اینم و command کهشی extend class now your class نیمه کم extend لکه هان class دم هوی inherited بکاد یان inheritance بکاد now your class ایمس okay و کنمونا class که میه بنای calculation classic man here classic calculation okay او class pick out ولا variable وكو field بناوي z و do function يعني method كايش يانتيا يكي كان ايش كو اكاتوا do input here output اكي okay. انجامي كو كراوي او do input اسا و method يترم هي بو كم كرنوا ك do input here output که دویت انجامی کم کرنوی او دو input اوکی الان او کلاسا بخوی فیلدی که دو میتودی هی او کلاسا ناویشی بناوی calculation خزم کرا اوکی الان من وکو programmer دم هوی کلاسی بروز بکم بخوم بناوی my calculation که کو کمو جارانی تیدابید سه میتودی هبید
ڕێگای یەکەم ئەوەیە سەر لە نو بێم فیلدی بزێت دیفاین بکەم لۆ کلاسی نوێ خۆمە وەکو بۆ نمونە ناوی مای کالکیولەیشن بێت و سێ مەتۆدیش دیفاین بکەم مەتۆدێک بۆ ئاد مەتۆدێک بۆ ساب مەتۆدێکیش بۆ مەڵتیپڵ ئۆکێ ئەوە کە وەکو شتەوە دەبێ کۆدەکەم هەر دووبارە ئەی نووسمەوە لەو کۆدانە کە پێشتر نووسیمەسەوە هیچ سوودێک وەر ناگرم بەڵام دەتوانم بێم چی بکەم مادام من ئەو دوو کلاسە ئەو فیلدەم دەوێت کە لەو کلاسە موجودە بێم کلاسی دروست بکەم کە ئەو کلاسە ئینهێریت دەکات لە کلاسی کالکیولەیشن کۆمەندەکەمانیش ئەکستێنس کلاس مای کالکیولەیشن ئەکستێنس کالکیولەیشن لەگەڵ ئەو کۆمەندە ئەوها تەسەوەر بکەن کە ئەو لاینە ئەو لاینە ئەوە ئەوە ئەو لاینانە هەمووی کە لەو کلاس موجودە دێتە ناو کلاسەکەی بنیش بەبێ ئەوەی من ئەوانە بینیش بس ئەو شتانە کە دەمەویست زیاد بکەم کە لەو کلاسە نییە لێرە دەتوانم زیاد بکەم بۆ نمونە من دەمویست مێتۆدێک زیاد بکەم بۆچی بۆ جارانکردن ئۆکەی دێم مێتۆدێک دروست دەکەم دوو ئینپوتی هەیە ئاوتپوتەکەیشی دەکاتە زێت کە پێشتر لێرە چونکە لەو کلاس دیفاینکەوە لێرە پێویست ناکات دووارم دیفاین بکەمەوە ئۆکەی لە پرۆگرامی مینیش چۆنیەتی بەکارهێنانی ئەگەر تماشا بکەین مای کالکیولەیشن دێ وەکو ئۆبجێکتێکم دروست کردووە لە کلاسی مای کالکیولەیشن بە ناوی دێمۆ دێمۆ دات ئادی هەیە لێرە دیفینیشنی ئەو کلاسە نییە بەڵام چونکە ئەو کلاسە ئەکستێنس کراوە لە چی لە کلاسی کالکیولەیشن و لەو لە کلاسی کالکیولەیشن ئەو فانکشنە هەیە لێرە دەتوانم بەکاری بهێنم دێم و دات ساب دەتوانم بەکاری بهێنم دێم و دات ماڵیش کە لێرە بەخۆی دیفاین کراوە دەتوانم بەکاری بهێنم بەڵام لەو کلاسی کالکیولەیشن ناتوانم ماڵ بەکار بێنم چونکە لە وێنەدا ئەو فانکشنە نییە کالکیولەیشن لە مای کالکیولەیشن ئەکستێنس نەکراوە ئەوها حساب بکەین ئەوە وەکو پارێنتە ئەوە وەکو چایلدە ئەوە پارێنتە ئەو پارێنتە کۆمەڵێک چۆن برین سیفاتی هەیە کۆمەڵێک ڤاریبل و مێتود و ئەوانەی هەیە ئەو چایلدە ئەو شتانە هەمووی بە میراث وەردەگرێت وەکو بۆ ماوە بۆ ئەو ئەمینێتەوە بەڵام دەتوانی شتێکیش زیاتر بۆ خۆی دروست بکات زیاتر لەو کلاسە ئەو شتانە کە وەکو ئینهێریت دەکات بۆ ئینهێریتکردنە چێ ئەو کۆمەندە بەکارهێنین ئەکستێنس ناوی کلاسی پارنت ئەوە دەبێتە چایلد کلاس ئەکستێنس پارنت کلاس ئۆکێ ئەوە شێوازی سیمپل و سەرەتایی چییە ئینهێریتەنسە لە ئۆ پی جاڤا ئەو وشەی ئەکستێنسە بە خۆتان دەزانین زۆر زۆر گرینگە ئەو ئەکستێندە ئیشەکەی چییە ئیشەکەی ئەوەیە کە ئەو کۆدانە هەمووی ریوز دەکات پێویست نییە کە من ئەو کۆدانە کە لە کلاسی کالکیولەیشن هەیە دووبارە لە کلاسی مای کالکیولەیشن دووبارە بکەمەوە بەس لە کلاسی کالکیولەیشن ئەکستێند ئەکەم کلاسی مای کالکیولەیشن ئەکستێند دەکەم لە کلاسی کالکیولەیشن هەموو ئەو شتانە لە کلاسی کالکیولەیشن هەیە دێتە کلاسی مای کالکیولەیشنیش وەکو میراتێک وەکو منداڵێک کە لە باوکی خۆی شتێک بە بۆ ماوە بۆی ئەمینێتەوە بە وێراستە بۆی ئەمینێتەوە بە میراث بۆی ئەمینێتەوە هەموو ئەوانە وەردەگرێت بەڵام دەتوانی شتێکی زیاتریش بۆ خۆی هەیبێت کە ئەوە دەبێتە ئەکستێند کردن ئۆکەی کە بە شێوازی ئینهێریتەنس ئەنجام دەبێت چەند جورە ئینهێریتەنسمان هەیە بەخۆی چار نەو ئینهێریتەنسمان هەیە سینگل ئینهێریتەنسمان هەیە مالتی لێڤڵ ئینهێریتەنسمان هەیە و هایرارکیکال ئینهێریتەنس و مالتیپڵ ئینهێریتەنس هەر کامێکان چیون و چۆن دیفاین دەکەن سینگل ئینهێریتەنس ئەو کاتەسە کە من یەک کلاسی پارێنتم هەیە و کلاسێکیش چایلدم هەیە ئەو کلاسی چایلدە لە کلاسی پارێنت ئەکستێند دەبێت وەکو ئێرە پابلیک کلاس ئەیم هەیە کۆدەکەی چی تێدایە چەند فیلدی هەیە چەند میتۆدی هەیە ئەوانە لێرە تایپ موضوعی بحثەکەمان نیە موضوع ئەوەیە کە دەمانەوێت بزانین چۆن دەتوانین ئەکستێند بکەین بە سینگل ئینهێریتەنس و کلاسی بی ئەکستێند بووە لە کلاسی ئەی ئەوە ستایلی کۆدەکە و بۆ شێوازە کۆدەکەی دروست دەبێت بۆ سینگل ئینهێریتەنس مالتی لێڤڵ ئینهێریتەنسمان هەیە مالتی لێڤڵ ئینهێریتەنس ئەوهایە ئەمن کلاسێکم هەیە وەکو پارێنت کلاسی ئەی کلاسی ئەی کلاسی بی لە کلاسی ئەی ئینهێریت بووە لە هەمان کاتە کلاسی بی دەبێتە پارێنت بۆ کلاسی سی چونکە کلاسی سی لە کلاسی بی ئینهێریت بووە
لو حالتا چرو دادا او حساب کن او کو با پیرا او بابا او کو مندارک او بابا لو کاتک بو مندارک خو دبیتا پیرنت بلا بو باکی خو دبیتا چای تا اوکی او اوشتانه کلا کلاسی ای هيا انهریت دبیت بو کلاسی بی کلاسی بیش بخوی چونک اکستند کرا و احتمالا کمالک شد زیاد زیادتری ها بلا کلاسی ای او کات کلاسی سی لکلاسی بی انهریت دبیت اوشتانه کلا کلاسی ای هيا و لکلاسی بی هيا همو بو کلاسی سی جدید ستایلی کودکه بو شوازه سک پابلیک کلاس ای پابلیک کلاس بی اکستند ای In the public class C extends B. I would have a multi-level inheritance. Bonumuna agaleri yek method om heu yek field. Class B kala class A extend debit o method o field the world where debit. Class B bakhosh do field do method ziyade he. Okay, o kat class C debit sahibi yek field o se method. Yek ikile A هاتوا دويج لبي او سي ميثود يكفل دي شاتو ل اي بو بي ل بي ج بو سي ديت او دبيتا مالتي ليفل انهيريتنس هاير كي كال انتريد انهيريتنس او اتشي او هالا تسكتو كلاسيكه تي وكو بارنت دو تشايلد هاد وكو نمونه امان كلاسيك كالكوليشن دروس كرت دو ميثودو فيلد كي هاو كلاسي B لكلاسي A inherit the bit أو دو ميتدو أو fill the word degree كو كامبو جاران جزيات نكات داتوانم كلاسي C لكلاسي A inherit بكم كو كامو fill the word degree بونم ندابش زياد بكم لكلاسي C أو أنا هردو كيان كو مالكشتي مشترك كو مالكشتي هاوبش لكلاسي A word degree بخوانش داتوانن شتي زيادتر بكن extendي بكن شتا كدريشتر بكن أو كلاسا فراوانتر بکنو شوازی کودکی شو بو حالته یکا پابلیک کلاس ای او کلاسی پرنتا یعن بیس کلاسا یعن سوپر کلاسا سه ناوی هی هر سی تیشی راست اگر بکای بینی دیوازی نیا پابلیک کلاس بی اکستند ای کلاسی بی دبیتا چالدی ای یعن کلاسی بی دبیتا ساب کلاسی ای پابلیک کلاس سی اکستند ای کلاسی سیش به همان شوه دبیتا ساب کلاسی کلاسی ای بلان مجنی ایو بی ریک وکو یک بین ایو بی او بشانه که لکلاسی ای هی وکو یکا بخویان دتوان نشتی که زیاد بکن لبی سه میتود زیاد بکن لیره دو فیلد زیاد بکن و لگل میتود دک بگوری اوی دمان هوی او کلاس با چشوازید بکاری بینی آخر مدلیش مالتی انهریتنس مالتی انهریتنس او کاتسا که کلاسی ای لکلاسی بی و لکلاسی سی شتیگوار بدرید با نمونه کلاسی ای اکستند کرابید لکلاسی بی و لکلاسی سی او حالتا کلاسی بی لگه کلاسی سی همو شتکان یان لکلاسی ای کوده بید تو او لهر دوکیان شتوار دکرید لهر دوکیان انهرید دوید اکستندی هر دوان یان وکو او با نمونه لکلاسی بی چند میتودی که چند فیلدی که لکلاسی چند میتود چند فیلدی که هیا کلاسی ای او که هر دو کن انهریت دبید او شتانه که کلاسی بی هیا ورده گرید او انش که کلاسی هیا ورده گرید همونی لی ای کود بی تو دتوانی بخوشتی زیادتر بکن ستایلی کوده که او های پابلیک کلاس ای پابلیک کلاس بی او اکو سودو کوده پابلیک کلاس سی اکستند ای اند بی بس وکو تیبینی که زور گرینگ دبی بزنیم که جاوا سپورتی مالتیپل انهریتنس نکرد با شوازه با ایمپلیمنتی چند ریگه که تر هیه که بتوانین اوشته بکن بلام راستو خو اوها بتوانین وکو سه ستایلی پیشتر سه نوعی پیشتر که سینگل و هرارکیکال و مالتیپل لیول بو مالتی لیول بو نتوانین راستو خو لجاوا و ایمپلیمنت بکن جاوا سپورتی مالتیپل انهریتنس ناکات که وکو تیبینی دیره بوتان باسی کدومه او این خوشه که با اویلوی تان بینید او ها خطی که ببین را کشم که بزنیم فراموش نکنیم که
Java does not support multiple inheritance. Java supporti multiple inheritance naka. Not one la program Java la language Java la programming language Java multiple inheritance baka. Okay, waku first review agar bagar inwa slide kan dubara review share avkin. Inheritance bas man kritka agar man hay bas waku wishik معنی بکن وکو ویراسه میرات با ماوا اوشتانه دتوانی معنی بکن لپروگرامینگ با اکستند کردنی اگزیستین کلاس بکردید کلاسی کت هیا کمالیک فیلد و میتودی هیا دتوی او فیلد و میتودانه لشونی که بیا ریوزی بکی بلام شتی هیچ زیاد بکی اکستندی بکی درینجی بکی و فراوانتری بکی لو حالت داتو inheritance بکاری اینید او کلاس که دبیتا کلاسی سرکی سه ناوی هیا سوپر کلاس، بیس کلاس یا پیرنت کلاس او کلاس که لکلاسی سرکی شتکان ورده گرید دبیتا ساب کلاس، درایفت کلاس یا چایلد کلاس هر سه ناوکان یا بگیری سرچاوکان یا کریفکان احتمالا ناوکان بگیرد بلان زیاده با سه ناو بناوانگن که ساتا بو اویشا کامند یک من هی بنابی extends کامندی extends کیورد یک بو چی بو inherit کردنی properties لی کلاس اکا سینتاکس اکی چونا بو نمونه اگر من کلاسی سوپر هم هبید کلاس هم هنوی سوپر هم دموی کلاسی بنابی ساب دروس بکم که extend بکریت لی چی لی کلاسی سوپر لی first line definition کلاس نیوانی ناوی کلاس کم او کلاس کدام هی لو کلاس اینهریت بکام و شی اکستند اینوسن او دویتا ستایلی کامند کرد و کنمونه لیر کلاسیک من باسر کلاسی کالکیولیشن فیلی که دو میتودی هبو میتودی با پا کردن و کم کردن من دم هی کلاسیک دروز کم بخوم بنای مای کالکیولیشن که او کلاس کو کم جارانی هبید فراوانتی بکن با بس کو کمینه بید جارانیشی هبید اگر من انهریتنس بکار نیینم مجبورم چی بکن مجبورم او کو میتودانه لکلاسی مای کلکیشن بخون دوباره بینوسم او کو کمو جاران هر سی که دبیلیر میتودکان بینوسم بلام دتوانم چی بکن لذیاتی او بیم او کو دا که لکلاسی کلکیولیشن موجوده ریوزی بکن دوباره بکار بینم لیرا ببی اوی او کو دا بینوسم او بس چی اکم کلاس که انهریت دکم که انهریتم کرد اوشتانه هموی لکلاسی کالکیولیشن بو کلاسی مای کالکیولیشنش زیاد دوید بس من اوشتانه که بخوم دم هوی زیادتر بکم لیر موجود نیدم هوی چیتی زیاد بکم لیر دتوانم بخوم وکو نمونه لیر فانکشن یکم دروس کدوا میتود یکم دروس کدوا بو چی بو مالتیپل بناوی مال که ایشی مالتیپل بنا وکو اگر لپروگرام مینیش بمانی چون بکاری اینم بخوت اندازه این کلاس واسطفو نتوانی بکاری بینین دوید چی بکنی دوید اوبجکتی دروس بکنی لو کلاس لگل نیویش میموری الوکیشن یکین تا الان من اوبجکتی کم هی بناوی دیمو که لکلاسی مای کلکیولیشن دیمو دات لکلاسی مای کلکیولیشن اگر تماشا بکن او فانکشن ننس رای بناوی احد یان ساب ولی هم لیره دتوانم کالیان بکن بکاریان بینم لبر چی لبر اوی کلاسی مال کالکیولیشن لکستند کرده ولی کالکیولیشن که کالکیولیشن بخوید چه بخوی او فانکشنانی هی و وکو ادو ساب مالش که لکلاسی کالکیولیشن موجوده و دیره دفنم بکاری بیم ولی مال نتفنم لکلاسی کالکیولیشن بکاری بیم لمای کالکیولیشن او مال موجوده لکلاسی کالکیولیشن موجود نیم اشتاکه یک لعینه مای کالکیولیشن لا کالکیولیشن اکستند دبیت یعنی انهریت دکات کالکیولیشن لا مای کالکیولیشن انهریت نکات اوکی اوت مان چاجور انهریتنس مان هيا سینگل انهریتنس مالتیپل لیول انهریتنس هایرارکیکال انهریتنس مالتیپل انهریتنس سیمبل انهریتنس کلاسیک لا کلاسیتر ساب کلاسیک سوپر کلاسیک انهریت دبیت ستایلی کودکیشی باشه و آزاسا وکو نمونه او پروگراما سیمپل انهریتنس بکاری نوا کلاسی مای کلکولیشن لکلاسی کلکولیشن اکستند بوا اوه نمونه کلا سیمپل سینگل انهریتنس مالتی لیول انهریتنس او حالت دایا که لم حالت دا
لە کلاسی سوپر یان بیس کلاس یان پارنت کلاس کلاسیک اکستند دەبێت کە دەبێتە چایلد ئەو کلاسە بەڵام لە هەمانە حاڵەتدا لەو کلاسە دەمان هەر کلاسی تریش اکستند بکەین کە ئەلان سی بۆ بی چایلدە بی بۆ ئی چایلدە ئی بۆ بی پارنتە بی بۆ سی پارنتە ئەوە دەبێتە مالتی لیڤل ئینهێریتنس هایرارکیکال ئینهێریتنس لەو حاڵەتدایە کە کلاسی بیسمان هەیە یان پارنتێکمان هەیە دەمان هەی دوو چایلدی هەبێت دوو کلاسی جودا دروست دەکەین ئەوانە ئینهێریت دەبن لە کلاسی ئێ و ئەکستەند دەبن لە کلاسی ئێ ستایلی کۆدەکیشی وەکو نمونە لێرە باس کراوە مالتیپل ئینهێریتنس مالتیپل ئینهێریتنس ئەو حاڵەتە کە کلاسیکم هەیە دەمهەی ئەو کلاسە لە دوو کلاس ئینهێریت بکەم دەمهەی ئەو کلاسە وەکو چشت هەم لە کلاسی و لە دوو لە کلاسی بن لە کلاسی ئەی لە کلاسی بی و لە کلاسی سی لە هەردووکیان ئینهێریت ببێت لە هەردووکیان ئەکستێند ببێت لەو حاڵەتدا دەبێت شتەکە ئەوها بێت بەڵام باسی ئەومانیش کرد کە وەکو نۆتێک لە بیرمان ببینێتەوە لە جاڤا مەڵتیپل ئینهێریتەنس سەپۆرت نابێت لە لەنگویجی پرۆگرام لەنگویجی جاڤا بەو شێوازە ناتوانین مەڵتیپل ئینهێریتەنس بەکار بێنین کۆمەڵێک ڕێگای تر هەیە تەکنیکی تر هەیە کە بتوانین ئەو شانە بکەین شتێکی ئەوها بۆ من ئەنجام بدات بەڵام ئەوها وەکو دیفینیشن بەو حاڵەتە دیفاین نابێت کە تو ڕاستەوخۆبری کلاسی سی ئەکستێند لە کلاسی ئە و بی ناشتێتە ئەوها لە جاڤا ساپۆرت ناکرێت ئۆکەی دووبارە هیوادارم هەموو لایەک تەندروست و لەش ساغ بن ئینشاءاللا لە مەحاضرەکانی داهاتوو دووبارە لێگرا دەبین هەتا مەحاضرەی داهاتوو بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ